گل لهاویر گەش بن. کی دزانه کا چڕا یار خۆش من وەردوور دکی؟ ئاوەڕێک چاوێن بەلەک دل پارچە پارچە هوور دکی. هەردەما تێ و لە من پرسێ دکی دڵخۆش دبم، لێک و بێ دەینەکی داهاتە دڵدە کوور دکی. کۆ بکەن تێ باڵ مدە، سۆرگول لە هاویر شین دبن، ئەس دزانم وێ چکی کۆ ئەبرووان وەک شوور دکی. خوێنخورێ تاڵان کردن و دانەبەر پێ جان و دل، ئەبسەتە ماکی دکی وەک خسرۆ و تەیموور دکی. دڵدنالی تا سبێ هەوار ژە دەستێ دیلبەرێ، وەرتەماشا گوه بدێرە وەک نەی و تەمبوور دکی. من جوان چاوێن بەلەک سەد ئاه و نالین ڕۆژ و شەف، لێ ئەڤین پێلان ددی وەک دژلە و خابوور دکی. ماژەوێ خوێنخواریێ جارێک کەسی کارێک دیە، ئەس بە قوربان بۆ چ سەیدا دولکل و ڕەنجوور دکی.